ئەمڕۆ باسی دڵەکوتێ ئەکەین زانین دڵەکوتێ لە چ حاڵەتێکا ئاساییە لە چ کاتێکا نەخۆشیە بۆ مەبەستە میوانداری بەڕێز دکتۆر کاردۆ ئیبراهیممان کردوە کە پسپۆڕی نەخۆشیەکانی دڵە دکتۆر بەخێر بێی بانیت باش. زۆر سوپاس بانی جەنابت و کارمەندانی کوردساتیش باش زۆر سوپاس بۆ سوپاس بۆ میوانداریە. بەڕێزت. دکتۆر با باسی ئەوە بکەین دڵەکوتێ چۆنە؟ چۆن هەست بکەین دڵەکوتێمان هەیە؟ بەڵێ خۆی کاک تۆ دڵەکوتێ واتە هەستکردن بە لێدانی دڵ. خۆی دڵی مرۆڤ بە تێکڕا لە دەقەیەکدا 60 بۆ 100 جار لێ دەدات، بە تێکڕا ئێمە دەڵێین 70 بۆ 72 جار، واتە لە ڕۆژێکدا تەقریبەن 100,000 جار لێ دەدات. باشە. ئێمە ئەمە هەستی پێ ناکەین، لەم کاتەیە هەستی پێ ناکەین. هەچ کاتێک ئەم لێدانە زیاد بێت لە حەدی خۆی، لە حەدی خۆی زیاتر بێت لەم حەدە، و یاخود ناڕێکی و یاخود خراپ لێدانی دڵ هەبێت، لەو کاتەیە هەست بە لێدانی دڵ دەکەین، ئەوە پێی دەوترێت دڵەکوتێ. بەڵێ باشە هەندێک جار هەر خۆشمان بە ئاسایی هەست بە لێدانی دڵمان ناکەین؟ هەندێک جار خۆی ئەمە هەندێک جار پەیوەندی بەوەیە کە بۆ نمونە جاری وایە گەر قەلەقییەک هەبێت یا بۆ نمونە عەسەبیەتێک یا بۆ نمونە توڕەبوونێک لەم کاتانەیە یا ترسێکی زۆر فەتەیەکی کورت هەست بە لێدانی دڵمان دەکەین ئەوەش هەر پەیوەندی بەوەیە کە لێدانی دڵمان زیاد دەبێت لە حەدی ئیعتیادی خۆی زیاتر دەبێت لەبەرئەوە هەست بە لێدانی دڵمان دەکەین. کەی نەخۆشییە ئەم دڵەکوتێیە چۆن بزانین نەخۆشییە؟ خۆی کاک دکتۆر ئەمە وەکو پێم وتی ئەگەر لێدانەکە لە حەدی خۆی زیاتر بێت ئەمە لە حەدی خۆی زیاتر لە حەدی نۆرماڵی ئیعتیادی واتە سەروو 100 جار لە کەسێکی پێگەیشتووە؟ سەروو 100 بێت و ئەگەر بۆ نموونە کەسەکە نیشانی تری لەگەڵدا بێت بۆ نموونە بۆ نموونە ئەگەر کەسێک دڵ دڵەکوتەی هەیە و بەڵام سەیر دەکات لەگەڵ دڵەکوتەکە تووشی ئازاری سنگ دەبێت بۆ نموونە کەسێک هەیە دڵەکوتەی هەیە و تووشی تەنگەنەفەسی دەبێت هەیە تووشی سەرگێژیی زۆر دەبێت یا هەندێک کەس هەیە لەگەڵ دڵەکوتەکە ئەبورێتەوە ئەمانە دڵەکوتەیەکن کە نائاسایین یاخود کەسەکە لە کاتێکی ئاساییە واتە دانیشتووە، ئیسراحەتە، پەیوەندی بە هیلاکیەوە نییە، پەیوەندی بە قەلەقی و عەسەبیەت و لە حاڵەتێکی زۆر ئیعتیادیە و ئەم دڵە کوتەی بۆ یەت و یاخود و زۆر دووبارە بێتەوە ئەمە یانی بۆ نموونە گەر یەکێ جارێ بۆی بێ یا دووجار بەڵام سەیرکەی ئەمە زۆر دووبارە ئەبێتەوە و هەستەکەی و زۆریش ئەمێنێتەوە ئەم نەوعانە ئەمە نائاسایین و پێویستی پێویست بەوە ئەکات کە سەردانی دکتۆر بکات. دکتۆر دڵەکوتێ تەنگەنەفەسی لەگەڵایە؟ هەندێ کات هەندێ کات تەنگەنەفەسی دروست دەکات بەڵێ هەندێ کات یان یەکێ لەو شتانەی کەوا لە کەسی توشبوو دەکات بە دڵەکوتێ کە سەردانی دکتۆریش بکات و بەڕاستی ترسێک دروست دەبێت ئەوەیە کە لەگەڵ دڵەکوتێکە تەنگەنەفەسی هەبێت. باشە ئێمە کاتێک کە بەڕۆژووە بین بێهێزە بین ئەو کاتەش هەر هەست بە دڵەکوتێ ئەکەین ئەمەیان چیە؟ بە تەئکید خۆی ئەمە لەم حاڵەتەیە بەدەر لەوەی ئەگەر کەسەکە خۆی نەخۆش نەبێت نەخۆشی دڵی نەبێت چونکە هەندێک کات پەیوەندی بە نەخۆشیەکانی دڵەوە هەیە دڵەکوتێکە ئەمە پەیوەندی بەوەیە بۆ نمونە ئێمە کە بە ڕۆژووی ئاو کەمە خۆینەوە لەشمان وشکە بێت ئەمە دەوری هەیە شەکر لە خوێنا دابەزێت هەر دەوری هەیە و هەروەها کەمی دابەزینی شەکریش هەندێک جار تووشی عەسەبیەت و تووڕەبوون و ئەمانەمان ئەکات، ئەمانە لەم حاڵەتەشا هەمووی پەیوەندی بەوەوە هەیە کە هین بێت کە دڵەکوتێ دروست بێت. کە تۆزێ بە پەلە ڕائەکەین ئەم دڵەکوتێیە ئەمە دڵەکوتێکی نۆرمەڵی پێ ئەوترێ یاخود؟ خۆی کاک تۆر حاڵەتێکی فسیۆلۆجی هەیە بۆ نمونە یەکێ لەوانە کە دوای هیلاکبوونی زۆر دوای بۆ نمونە ڕیازە دوای وەرزشکردن و ئەمانە حاڵەتێکی فسیۆلۆجیە دەبێت لێدانی دڵمان زیاد بکات تەنانەت ئەگەر زیان نەکات هەندێک کات نەخۆشییە ئەگەر زیان نەکات بەڵام ئەمەش حەدێکی خۆی هەیە نابێت لە حەدی خۆی زیاتر بێت و نابێت زۆر شتی تری لەگەڵا بێت بۆ نمونە ئەگەر بۆ نمونە ئەوی کە باسمان کرد بۆ نمونە ئازاری لەگەڵا دەبێت سێگا کە دڵەکوتێکەی ئەبێت تۆ وەرزش ئەکەیت دڵەکوتێت بۆ دروست ئەبێت یا بۆ نمونە هەستەکەی دڵت پەلە پەلە کات بەڵام ئەگەر سێکی ئازاری بۆ دروست دەبێت لەگەڵیا یا بۆ نمونە یەکسەر بێ وەرزشەکە واز لێ بێنێ لەبەری ناتوانی بەردەوام بی لە وەرزشەکەت یا بۆ نە تەنگە نەفەست دەکات یا بۆ نە سەرگێژی ئەو نیشانەی کە باسمان کرد ئەگەر ئەمانە بوو ئەمە مانای وایە ئەبێ بە دوایە بڕوات و بزانێت کە هۆکارەکەی چیە. چۆن دڵە کوتەی قەلەقی لەگەڵ دڵەکوتەی نەخۆشی جیا بکەینەوە؟ شتێکی تایبەت هەیە؟ خۆی یەکەم ئەوەی کە مێژووی نەخۆشی قسە لەگەڵ نەخۆشەکەیا ئەکەی ئەمە یەکێ لە هۆکارە یەکێ لە شتەکانە بۆ ئەزانی کە دەرەکەوێت قەلەقە؟ قسەی لەگەڵا ئەکەی بزانی لێی ئەپرسیت ئەمە حاڵەتەکە ئەمە یەکەم دووەمیش بەڕاستی بەپێی ئەو هینەیە ئەوەی کە ئەچێ بۆ لای دکتۆر بۆ نە هێڵکاری دڵی بۆ ئەکەی ئەو کاتە زیاتر شتەکانت بۆ دەرەکەوێت بۆ ناگە لە هێڵکاری دڵا یا بۆ نە ئەو فەحسانەی تر کە ئێستا دێینە سەری تایبەتە بە دڵەکوتێ ئەوانەی بۆ ئەکەی ئەو کاتە دەرەکەوێت بۆ نمونە ئەگەر نەخۆشییەک بێت. پەیوەندی بە دڵەوە هەبێت ئەو کاتە دەرەکەوێت یا ئەوەیە کە بۆ نەخۆشەکە ڕوون نەکەیتەوە کە ئەمە حاڵەتی ئیعتیادیە ئیحتیمالێ پەیوەندی هەبێ بە قەلەقیەوە یا پەیوەندی هەبێ بە توڕەبوون یا بە ترسەوە. بەڵێ بەڵێ باشە دکتۆر ئەو پێکهاتەی دڵە لە بەردەست خۆی بەڕێزتایە؟ کاک تۆ ئەوەی کە مهیمە دڵ بە بەردەوامی ئەوی کەوتمە ئەو لێدانەی هەیە لە دەقیەکە بە بەردەوامی خوێن وەرەگرێت و خوێن ئەنێرێ ئێمە هەستی پێ ناکەین ئەمە بۆی کارەباییەکەوە بێت کە لەناو ناو دڵا دروست ئەبێت کە لە بەشی سەرەوەی دڵ دروست ئەبێت و دوایی تەوزیع ئەبێ لە بەشی سەرەوە یەتە بەشی خوارەوە بەڵێ باشە. تێگەی و هەر گۆڕانکارییەک لەم کارەبایەی دڵا ڕووبدات لە بەشی سەرەوە بێت یا لە بەشی خوارەوەی دڵا بێت ئەمە هەنێ کات لێیانی دڵ سەریع دەبێت و دڵەکوتێ دروست دەکات بەڵام یەک حاڵەتی تر هەیە کە هەنێ کەس خەڵکێکی زۆر هەیەتی ئەمە کە ئەوەیە کە لێدانێکی زیایە دروست دەبێت بۆ نمونە خۆی کارەبایەکە بڵێن لەم بەشەوە دروست دەبێت یەتە خوارێ بۆ ئێرە ئەمە بە ئیعتیادی دڵ خوێن وەرەگرێت و خوێن ئەنێرێت بەڵام هەنێ جار بۆ نە لە بەشێک ئا لە ماسولکەیەک ئا لێرەیە یا لێرەیە یا لە بەشێک لە پڕێکا کارەبایەکی زیایە دروست دەبێت چۆن لە ماڵا وەنە شۆرتەی کارەبا شتێکی بەسیتە دروست دەبێت ئەم کارەبایە ئەمە ئەگەر بڕێکی کەم بێت بۆ نە جار جارێ بە ڕۆژی جارێ بە دوو ڕۆژ جارێ ئەمە گرنگ زۆر خەتەر نییە خەتەریاتەکە لەوەیە دروست دەبێت ئەگەر ئەمە زۆر بەردەوام بێت چونکە لە کاتی ئەم لێدانە زیایەیە دڵ نە خوێن وەرەگرێت نە خوێن ئەنێرێت واتە لەشمان و بەتایبەتی مێشکمان خوێن وەرناگرێت بەتایبەتی ئەگەر ئەمە بەردەوام بێت بۆ نمونە سەیرەکەی لە هەموو دوو لێدانی ئیعتیادیە دوو سێ دانی ناڕێکی ژێت لێدانی زیایە ئەمە مشکیلە دروست دەکات کەوا لەشمان خوێن وەرناگرێت ئەمە چۆنە بۆ نمونە جاری وا کەسەکە دانیشتووی ئیعتیادیە سەیری تەلەفیزیۆنەکە هین لە پڕێک هەست دەکات دڵی بۆ نمونە لە پڕێکا خەریکە بوەستێت و یەک چەند سانیەیەکی بەسیت لە پڕێکا لێدانێکی زۆر زۆر بەقوەتی دڵ ڕۆیات و شتەکە بڵێن ئیعتیادیە بێتەوە یانی لێدانی ئەو لێدانە زیایەش وەکو لێدانی دڵێکی ئیعتیادی نییە بەڵام ئەمە ئەبێ بەدوا بڕۆی بزانی زیا ئەکات زیا ناکات. باش دکتۆر با بێینە سەر ئەوە لە کەیا سەردانی پزیشک بکەین؟ سەردانی پزیشک بەڕاستی من بۆ دڵە کوتێ بێگومان. بۆ دڵە کوتێ من دایم بە نەخۆش دەڵێم هەچ کاتێ قەلەقی بۆ دروست کرد ترسی بۆ دروست یانی کەسەکە هەست دەکات کە قەلەق بێت چونکە خۆی قەلەقیەکە یەکێکە لە سەبەبەکانی ئەمە بەس کەسێک کە بۆی هات و هەست دەکات ترس بێت چونکە ئەمە زیاتری ئەکات وا باشترە سەردانی دکتۆر بکات ئەمە یەکەم دووەم پەیوەندی بە هەندێ لە نیشانەوە بوو کە پێشتریش باسمان کرد بۆ نموونە وەکو وتم ئازاری سنگی بۆ دروست کرد توونیە لە سنگیا بوو کە پەیوەندی بە هیلاکیەوە نەبێت یا بۆ نموونە تەنگە نەفەسی بۆ دروست کرد سەرگێژی بۆ دروست کرد و یاخود هەستی کرد بۆ نمونە کەسەکە بوراوەتەوە لەم حاڵەتانە زۆر زەرورە کە سەردانی پزیشک بکات بۆ ئەوەی کە بزانین بزانین هۆکارەکەی چیە یاخود عەفو کاک تۆ گیان ئەو ئەو کەسانەی کە خۆیان نەخۆشی دڵیان هەیە تێگەی یاخود لە خێزانەکەیانە کەسێ نەخۆشی دڵی هەبووە کەسێکی گەنجیان عەمری خوای کردووە و بەبێ هۆکارێکی دیاریکراو ئیحتیمالێ ئەمە تێکچوونێکی کارەبایی دڵ هەبێت کە لە خێزانەکەیانە هەبێت و وەکو حاڵەتێکی ویراسی بێت، ئەمە زۆر زەرورە کە سەردانی پزیشکی نەخۆشیەکانی دڵ بکەن بۆ ئەوەی بزانێت هۆکارەکەی چیە. باشە بەڕێزتان چۆن ئەو چارەخوازانە ئاڕاستە ئەکەن کە دواتر هەست دەکەن ئەمە قەلەقی و ڕاڕاییە؟ ئاڕاستەی پزیشکی دەروونیان ئەکەن یاخود چیان پێ ئەڵێن یاخود تەنها دڵنیاکردنەوەیان ئەوێ؟ خۆی ئەوەی کە گرنگە هەتا بۆ نەخۆشەکە خۆشی بۆ نەگەر یەکێ لە ماڵیش وای لێ بێ دڵنیاکردنەوە زۆر مهیمە یانی کەسەکە ئەگەر بۆ نە یەکێ لە ماڵ وای لێ بێت وەکو وتم پێ نابێ خۆی قەلەق کا ئەبێ ئەوەی کە میمە خۆی هێور کاتەوە خۆی هادیء کاتەوە و ئەو حاڵەتانە یەکەم ئێمە ئەبێ بزانین کە سەبەبە هۆکارەکەی چییە چونکە ئێمە هەنێ هۆکاری تریش هەیە کە ئێمە باسمان نەکرد بەڕاستی هەندێ هۆکارەکان هۆکاری دڵە نەخۆشیەکانی دڵ بێت یا کارەبایی دڵ یا ئەندامەکانی بەشەکانی دڵ بێت هەندێ حاڵەتی ترمان هەیە کە وا ئەکا ئەوە دروست بێت بۆ نمونە ئەو کەسانەی جگەرە ئەخۆن ئەو کەسانەی مەشروب ئەخۆن ئەو کەسانەی چا و قاوە زۆر ئەخۆنەوە بە ڕێژەیەکی زۆر ئەو کەسانەی کە وزە بەخشەکان ئەخۆن بە تایبەتی ئێستا گەنجێکی زۆر خواردنەوە وزە بەخشەکان ئەمانەش هۆکارێکە بۆ هێن یا ئەو کەسانەی کە نەخۆشی غودەیان هەیە هەندێک کەس هەیە نەخۆشی غودەی هەیە دەبێتە هۆی دڵەکوتێ دروست دەبێت. هەستی پێ نەکردبێ ڕەنگە. یا هەستیشی پێ کردبێ بەڵام نەخۆشیەکە وای لێ کردوە بۆ نمونە کۆنترۆڵ نیە حەبیش ئەخوا بەڵام ئەوە حاڵەتێکە کە یەکێ لە نیشانەکانی نەخۆشی غودە ئەوەیە یا ئەوانەی کەمخوێنن بۆ نمونە کەمخوێنی یەکێکە لە هۆکارەکان کە واکا کە کەسەکە دڵەکوتێ بێ بەڵام کە ئەم شتانە هەمووی ئەگەر یەکێ لەم حاڵەتانە بوو ئێمە چارەسەری پێ ئەڵێین یا بۆ نمونە یا بە قسەکردن بێ یا بە دەرمان بێت ئەگەر زانیمان حاڵەتەکە پەیوەندی بە قەلەقیەوە و زۆر دەمێنێتەوە و کەسەکەی زۆر ناڕەحەت کردووە بێگومان ئێمە دەبێ ڕاوێژ بە ڕاوێژ لەگەڵ پزیشکانی دەروونیە دەتوانین بیاننێرین بۆ لای ئەوان. باشە ئەو جۆرە کارەبایە کت باست کرد لە دڵا کە زۆربەی خەڵک هەیانە بەڵێ. ئەوە چارەسەری ئەوێت یاخود تەنها ئەویش دڵنیاکردنەوە خۆی دەبێت؟ کاک دکتۆر ئەگەر کەم بێت. وەکو وتم یانی ڕێژەکەی زۆر کەم بێت ئەوی بە هێڵکاری دڵ دەرەکەوێت و یاخود بە جیازی هۆڵتەرێک کە 24 سەعات یا بۆ 44 سەعات داینێی تەختیتی دڵە 24 سەعات 44 سەعات. ئەگەر ڕێژەکە زۆر کەم بێت ئەمە چارەسەری ناوێت. ئەگەر نیشانی بۆ دروست بوو ڕێژەکە کەمێ زیاتر بوو هەنێ حەبێ دەتوانێت بەکاری بێنن بۆ ئەوی کەم کاتەوە. بەڵام ئەگەر لە جیازی ئەو کە ئەڵێم هۆڵتەر واتە زەختی تەختیتی 24 سەعات یا 44 سەعاتی ئەگەر ڕێژەی ئەمە لە سەیا دەی هەموو لێدانەکانی دڵ زیاتر بێت لە ڕۆژێکا، ئەمانە پێویستیان بە چارەسەر هەیە. هەندێک جار چارەسەرەکە بە دەرمان دەبێت و ئێستا چارەسەری نوێش هەیە کە ئەوەی وەکو جیازی قەستەر دەچیتە ناو دڵەوە و ئەو خانانەی بەرپرسن لەو کارەبا زیایەیە بۆ وەکو وتم وەکو شۆرتێکە ئێمە وەکو کەوی دەسوتێنرێت و ئەو خانە بچوکانە دەسوتێنێت و کاسە ئەو کاتە کەسەکە ڕزگاری دەبێت لە لەو لێدانە زیایەی و لە دڵە کوتێکە. باشە دکتۆر تا چەند وەرزش کردن کاریگەری لەسەر باشکردنی لێانەکانی دڵ هەیە؟ ئەزانم بە گشتی بۆ تەندروستی باشە بەڵام بۆ لێدانەکانی دڵ خۆی کاریگەری زۆر باشە بە تایبەتی ئەگەر یەکێ بۆ نمونە لێدانی دڵی زۆر بێت ئەو کەسانەی خۆیان کە وەرزش زۆر دەکەن بە تایبەتی ماوەیەکی زۆر وەرزش دەکەن لێیانی دڵیان بە عام تۆزێ کەمیشە تۆزێ خاویشە بێتەوە واتە نابێت لەبەر ئەوە لەبەی وەرزش باشترە بۆ یەکەم ماسولکەکانی دڵ بەقوەت دەبێت ئەو کاتە ئەگەر کێشەیەکیش لە دڵدا هەبێت کێشەکە زیاتر نابێت بۆ نەگە زمانەکانی کێشم لە زمانەکانی دڵا هەبێت یا لە ماسولکەی دڵا هەبێت ئەو کاتە کێشەکە زیاتر نابێت و گرفتی زیاتری بۆ دروست نابێت بۆ کەسەکە ئەو کەسی کە وەرزش دەکات. ئەمە ئەوانەی کە وەرزشەوانن. بەڵێ. ئەوانەی گرفتی دڵیان هەیە تا چەند پێت باشە وەرزش بکەن یاخود بەپێی جۆری گرفتەکە کاریگەری هەیە؟ بەپێی جۆری گرفتەکە دەبێت، بەپێی جۆری نەخۆشەکان دەبێت، زۆر زەڕوورە ئەو کەسانەی کە وەرزش دەکەن یا دەست پێ دەکەن بە وەرزش، بەتایبەتی گەر وەرزشەکە تۆزێ قورس بێت و زۆر بێت، پێش ئەوەی دەست پێ بکەن سەردانی پزیشکی پسپۆری نەخۆشیەکانی دڵ بکەن، ئەمە guideline ێکی عالەمیە و لە ئەوروپا وانەش دەکرێت، هەتا بەشێکی جیا هەیە لە بەشی نەخۆشیەکانی دڵ پێی ئەڵێن sport cardiology، لەبەرئەوەی هەنێ نەخۆشی هەیە ڕێگرە لەوەی کە کەسەکە تەنانەت هەر وەرزشیش بکات. هەندێک کەس هەیە دیواری دڵیان زۆر ئەستوورە، هەر بە ویراسیش لە خێزانەکەیانەوە، ئەم کەسانە نابێ وەرزشی زۆر قورس بکەن، دەبێ وەرزشی زۆر زۆر سووک بکەن. یا بۆ نموونە ئەو کەسانەی بۆ نموونە جەڵدەی دڵ لێی داون، وا باشترە کە پزیشک ڕێنماییان بکات کە چ جۆرە وەرزشێ دەست پێ بکەن و بە چ ڕێژەیە بێ بۆ نموونە و یانی بە پێی نەخۆشیەکانی دڵ دەگۆڕێت وەرزشەکە بەڵام بە شێوەیەکی گشتی وا باشترە ئەوەی کە لە guideline ەکانا هەیە ڕێنمایەکان لە هەفتەیەکا سێ جار بۆ چوار جار هەموو جارێک نیو ساعت بۆ 45 دەقە وەرزش بکرێت تەنانەت کاک دکتۆر ئێستا بۆ ئەو ئافرەتانی کە لە ماڵیشەوەن لە هەندێک بەحسی تازە دەرکەوتووە ئەوانە هەر لە ماڵیشە کە ئەجوڵێن جوڵەیان هەیە ئەوەش بە شتێکی positive دانرا و شتێکی باش دانرا بۆ کاریگەری لەسەر دڵ دەبێت باشە کاریگەریی باش. دکتۆر کۆتا پرسیارم چ خواردنێک زۆر بە خراپە زانی بۆ دڵ بۆ تەندروستی دڵ بۆ زیادکردنی لایانەکانی دڵ چیش زۆر زۆر بە باشە زانی یەک ڕوونکردنەوەی تەواومان ئەوەی بۆ لێدانەکانی دڵ ئەگەر باس بکەین ئەوەی باسم کرد جگەرەش هەر لە خواردنەکانا دایبنێین جگەرە مەشروب دەوری زۆرە چا و قاوە کەمتر بخورێت و ئەو وزە بەخشەکان ئەوانەی کە وزە بەخشن ساردی و کۆلا و ئەمانەش کەمتر بخورێن. ئەمانە هەمووی خراپن. ئەمانە خراپن. ئەوانەی تریش کە بە عام بۆ دڵ کە خراپن، خواردنی چەور خراپە، خواردنی سوێر خراپە، خواردنە شیرینەکان خراپە. ئەو خواردنانەی کە باشن بۆ دڵ، بە تایبەتی کە گرنگی پێ بدرێت، ئەگەر زۆر نەخۆشی کاریگەری دڵی نەبێت، ئاو خواردنەوە باشە، لەبری سوڕی خوێن باشتر دەکات، سەوزە و میوەکان باشە بەتایبەتی ئەگەر میوە و سەوزە و شت ئەگەر بۆ نە زەیت لەگەڵ بەتایبەتی زەیتی زەیتونی لەگەڵا بەکاربێنرێت، ماسی زۆر زۆر باشە، ئەمانە ئەو خواردنانەن کە ئیسفادەیەکی باشی دەبێت بۆ دڵ. باشە دکتۆر کاردۆ سپاسی بەڕێزت دەکەین، ڕێنمایەکان زۆر ورد بوون، ئومێد دەکەین کە بینەرانی خۆشەویستیش سوودیان بینیبێت.